سڵاو هاوڕێیان، لەم ڤیدیۆدا باسی 2D array دەکەین و لەگەڵ nested loop. بێگومان 2D array مەبەستم لەوەیە 2 dimension array. تاوەکو ئێستا ئێمە تەنها باسی 1 dimension array مان کردووە، بەڵام لەم ڤیدیۆدا باسی 2 dimension array دەکەین و واروەها nested loop. ئێستا دێن loop لە ناو loop بەکاردەهێنین. ئێستا دەبینی تاوەکو ئێستا بەکاربنێنەوە، بەڵام دەبینی کەەوە سوودی لێ وەردەگرین و پێویستمان دەبێت لەم ڤیدیۆدا. بابین سەرەتا two dimension array دروست بکەین. ئێمە کاتێک array دروستمان دەکرد، بۆ نمونە گەر type ەکەی، سەرەتا type ەکەی دیاری دەکەین، string بێت، هەرێک لە شتانە بێت. من بۆ نمونە ژمارە دروست دەکەم، با int بێت، و لە پاشان بۆ نمونە ناوی array ەکەی، باشە، هەر ناوێکی لە دەنێ ئاساییە، number یاخۆ هەر شتێک، بۆ ناوی دەنێم ARR، وات باڵین array، و لە پاشاندا bracket مان دەنووسی، وەروەها باڵێن ژمارەی size ی array ەکەمان دیاری دەکرد. بۆ نمونە دەڵێم سێ. بەڵام ئەوە one dimension ە. چۆن دەزانم dimension ە؟ مادەم یەک bracket ی هەبوو، واتە ئەوە one dimension ە. بەڵام گەر two dimension ی، بڵێن bracket ی شتری هەبوو، واتە two dimension ە. گەر bracket ی شتری هەبوو، واتە سێ dimension ە، بە شێوازە چوار. باش، من لێردا ئێمە two dimension دەخوێنن و تۆ تەواو توانی ئەوەی کە لێر فێر دەبی بەکاری بینی لە بۆ سێ dimension، four dimension، five dimension، إلى آخره. بابین لێرەدا two dimension با بڵێن باسکەین. لە two dimension دا چۆنە؟ ئەوە با بڵێن dimension یەکەمان دیاری کرد، dimension ی دووەم یاخود ئەویش size ەکەی دیاری دەکەین، گریمان سێ. ئەمە واتە چی؟ واتە array ێکم بۆ دروستکە دوو col، ئەگە بە حسابی row column بکەین، دوو row ی هەبی، واتە دوو ڕیزی هەبی لەگەڵ سێ column، واتە سێ ستون. کەواتە ژمارە یەکەم چ دەردەبڕی؟ بریتە لە دەوە دەردەبڕی ژمارەی row ەکانم لە array ەکەی، ئەوەشیان ژمارەی column ەکان دەردەبڕی لە array ەکەی. باشە، کەواتە وەکو matrix ەکە، وەکو matrix ەکە two dimension array. وەل پاشاندا یەکسانە، دەتوانین هەر لێرە بە تێبینی ئەمە بنووسین، ژمار لێراندا ئەوە row ە، بڵێن ئاڕاشی بنووسم، ئەوە row ە، ئەویشیان column ە، ئەوە row، ئەوەش column. باشە، و لە پاشاندا دێن چی دەکەن؟ بێگومان نرخەکەی دەنووسین، یەکسانە و کەوانەی لول دەکەینەوە. باشە، کە کەوانەی لولمان کردەوە، ئێمە واتە چی؟ array ێکمان هەیە کەوا دوو row ی هەیە و لەگەڵ لە هەر row ێکیش سێ column مان هەیە. ئەمە ئەو کەوانە لولەی یەکەم هەموو تەواوی array ەکەی لەناو دەبی، هەموو column ەکان و row ەکانی لەناو دەبی. لە پاشاندا ئێمە چەند row مان هەیە؟ ژمارە یەکەم دوو row. کەواتە چ بکە؟ دوو کەوانەی تر بکە، دوو کەوانەی لول بکە، نێوانیان بە فاریزە جیا بکەوە بەو شێوازە. ئەمەیان واتە row ی یەکەم، ئەمەشیان واتە row ی دوو. و لە هەر row ەک چەند column م هەیە؟ سێ، ژمارەی دووەم، واتە هەر row ەک سێ ژمارەی تێدایە. بۆ منە یەک، دوو، سێ. من بە order دەینووسم، دەتوانین بە order نووسی بەکەی خۆت، هەر ژمارەیەک دەوێت. چوار، پێنج، بەڵێن، چوار، پێنج، شەش، بە شێوازە. ئەمەش ئێستاکە نرخەکەمان پێدا بە array ەکەمان. لە بۆ ئاسانکاری خۆ دەتوانانی چی بکەیت؟ لەوانەیە ئێستا ئەگەر بە شێوازە بنووسی، حتا ئێمە بە شێواز دەنووسین، بەڵام لە بۆ سەتایی کە هەتاوەکو پێڕادێ و لێ تێدەگەی جوان، دەتوانین ڕاستەوخۆ لە بۆ ئاسانکاری خۆت بڵێ ئەوە row ی یەکەمە، enter ێک بکە، بهینە ئێرە، ئەوە row ی دووەمە و بەو شێوازە. ئەوها باشترە، بزانام ئاسانترە. بەڵام نێوان row ەکان بەجیا دەکەیەوە بە comma، بە فاریزە، وەروەها نێوان هەر ژمارەك لە هەر column ەکی بە فاریزاوانش لێکدا دەکەیتەوە و هەمویان لە ناو کەوانێکی گشتی دەبن. وە لە کۆتاییدا لەبیر نەکەی semicolon دابنێ. ئەوێستا ئەمە array ەکەمان دروست کرد و لە دواتردا با بین چ بکەین؟ بۆ منە یەکێک لە access ی element ەکانی array ەکەی بین، یەکێک لە element ەکان تەباکەن، با بڵێن بمانایتر end line. و لە پاشاندا چۆن تەبعی دەکەن؟ بێگومان نای array ەکەی دەنووسم وەکو هەموو جار، بەڵام لێرەدا ژمار دەبێت دووش دیاری بکەین، واتە row ەکە لە پاشان column ەکە. لەبەرەوەی ئەو array ە two dimension ە، لەوە دەبێت هەتاوەکو element ێک لە element ەکان تەبعەکەی، دەبێت row ەکەی پێ بڵێ لە کام row ە و لە پاشان لە کام column ە، واتە کام ژمارەیە. بۆ نمونە دەمەوێت لە column ی، لە row ی، با بڵێین لە row ی یەکەم، لە ڕیزی یەکەم ئاگادار بە لە سفر دەست پێ دەکەین ڕاستە من وتم دوو row م هەیە یەک دوو بەڵام لە index لە index ەکانیان چەندە لە سفر دەست پێ دەکە دائیمەن هەردووکیان باشە ئێستا سفر واتە ئەو ڕیزە دەکە و لە پاشان گریمان ژمارە دووم دەوێت دەمێت تەبعی بکەم کەواتە دەکات دەکاتە دووەمین element کەواتە دەکاتە یەک واتە کە یەکم نووسی لە سفر دەست پێ دەکە واتە دووەم ژمارە واتە دووەم column لە ڕیزی یەکەم دووەم column لە ڕیزی یەکەم دەکات دەکە ئەو ژمارە دووە بەو شێواز ئێستا گەر بێت و بێگومان پرۆگرامەکەمە ڕەنکەین وەکو دەبینین ئەو ژمارەمان پێدەگات بەڵێ ژمارە دووە وەکو دەبینین تەبع بووە بەزەبەت وەکو ئەو شتێکەوە ئەمە باسمان کرد باشە بێگومان ئەگەر بمانێ هەر element ێکی تر تەبعکەین بە شێوازە row column ەکە دیاری دەکەین بایکیش ترش بنووسین ئەو بۆ بەرچاوڕوونی ئەمجارە لە row ی دووەم ژمارەی کۆتاییم دەوێ بۆیە دەنووسم دوو ئێستا ئەو شەشەم پێدەدات لەبەرەوە شەشە لە ڕیزی دووەمە لێ نووسم یەک وە لە پاشان لە column ی سێمە لە نووسیم دوو لەبەرچی دووەم نووسیوە لەبەرەوەی هەمویان ئەگەدار بە index ەکان وتمان لە سفر دەست پێ دەکەن لەبیر نەکەین ئێستا گەر بێتو run ێ بکەین بێگومان چمان پێدەدات دوو بە شەش ئەوەی سەری دوو ئەوەی دومیان شەش بەو شێوازە ئەنجامەکەی پێداین باش ئێستا بۆ نمونە من دەمەوێت یەکێک لە نرخەکان بگۆڕم گریمان لێرەدا بە ئەمە لا بدەم پێویستم بەوە هەنەوە گریمان ئەو ژمارەیەکەوە دوو دەمێ بیگۆڕم نرخەکەی چۆن بیگۆڕم دەڵێم چی دەڵێم array وە لە پاشان column و row row column ی ئەو element ی دیاری دەکەم کەوا دەمێ بیگۆڕم کەوا بریتە لە row ی یەکەم وەروها لە column ی دووەم نرخەکەی یەکسانە بۆ ژمارەی کەوا دەتەوێت گریمان دەمەوێت بیکەم بە 99 پێ نووسیم 99 تا ئێستا نرخی ئەو دوو دەگۆڕ ئێستا کەواتە 99 تا دەکەیان دوو بێگومان 99 بۆ تەبا دەکات لە بەرەوەی نرخەکەم overwrite کرد ئەو پێی دەگوترێت overwrite واتە نرخەکەم گۆڕی یاخود دەستکاری کرد باش بەڵام ئێستا باشە گەرچی ئەگەستا بمەوێ هەموو element ەکان تەباکەم ئایا بەیەک for دەتوانم فکرکەوە ناتوانم پێویستم بە بەکارهێنانی لێرەدا مەوزوعی nested loop دێتە گۆڕێ پێویستم بە بەکارهێنانی nested loop ە loop لە ناو loop لەبەرەوەی زیاترە لە یەک dimension زیاترە لەبەرەوەی لە row column پێ ئەوڕێ لەو پێویستم بە دوو بە دوو با بڵێین loop هەیە loop ەکیان لە بۆ row ەکەی loop ەکیان لە بۆ column ەکەی بۆیە سەرتا بە for loop بەکاردێنن بێگومان زۆر بکات لەگەڵ ڕێدا for loop بەکاردێنین بۆ منە دەڵێن for int i یەکسانە بە سفر و لە پاشاندا i بچووکتر بێت لە چەند ئەوە لە بۆ row ەکەیە باشە i ەکە لە بۆ row ەکەیە هەتاوەکو length ی row ەکەی row ەکە چەندە بێگومان دووە بۆیە دەنووسم دوو تاوەکو دوو بەردەوام بێ لەبەرەوەی دووە لە پاشان i plus plus دەکەم و لێراندا کەوانەی لول دەکەمەوە وتمان گەر نەشیکەینەوە گەر یەک statement بێ ئاساییە و لە پاشاندا ئایا ئێستا بنووسم cout ی ڕاستە خۆڕێکی کەم بێگومان نابێت دەبێت for ێکی تر بکەمەوە لە بۆ column ەکەی لە پاشان دەڵێم int ی گرمە ناواشکە j ئەگەردار بە نابێ i بنووس کە i لەسەری بەکارناوە لە بۆ loop ەویتکە بۆ نە j بەکاردەهێنم دەڵێم j یەکسان بە سفر و j بەردەوام بێت تاوەکو ژمارەی کۆ بڵێن ستونەکان column ەکان کەوا بریتە لە سێ وەروە هەموو کاتێک j plus plus دەکەین زیاد دەکەین بە دانەیە و لە کۆتاییدا دێن چ دەکەین دێن array ەکە تەوا دەکەین array ەکە چۆن تەباکەین بێگومان دەڵێن cout و لە پاشاندا ناوی array ەکەی و لە پاشاندا هەرێکە لە row ک لە column ەکە لێرە دەبێ بنووسم i لە برەوەی ژمارەیەکەم بریتە لە row ەکە کەوا i loop ی row ەکەیە و loop ی column ەکەی لەبەرەی دووەمە لەبەر یەکەم جار row ەکەی اینجا column ەکەی لەبەر ئەوە دەبێت سەرەتا بنووسم i دواتر بنووسم j تا بۆ شێوازە ئێستا هەمووی تەبا دەبێت بەڵام هەمووی لە دویەک من دەمەوێت بۆ نمونە نێوانیان space بێت باشە بۆ من نێوانیان space بێت ئەوە دەتوانم چی بکەم دەتوانم بە شێوازە space ێک دابنێم ئێستا هەموان تەوا دەبن و نێوانیان space دەبێت وەروە هیچ line line ێک لە مابینیان نییە واتە line ێکی نوێ یاخۆ هەرێکە بتە line ێکی نوێ ئەم شتیان لە نێواندا نییە وەکو دیبین ئێستاکە لە پرۆگرامەکەمان یەک دو سێ چوار پێ شش هەموو element ەکانی تەبەکە لە array ەکەدا بە بەکارهێنانی nested loop با بینم ڕووکەینەوە باشە لێرەدا چی ڕوودەدا وەکو تێگەیشتن سەرەتا لە iteration ی یەکەم i سفرە کە i سفرە واتە کام column ئەو کات ئەفون واتە کام row واتە row ی یەکەم ئەو row ە row ی یەکەم. لە پاشاندا j سفرە، j سفرە واتە چی؟ واتە column ی یەکەم، کەواتە لێرە پێدا دێ. دێ سەرەتا cout ی i j دەکا. ئێ لە یەکەمین iteration i چەندە؟ i بریتە لە سفر. ئەدی j چەندە؟ j سفرە، واتە ئەو element ی ژمارە یەک تەباکە. و دواتر تەبعی کرد space ێک دەداتن، بێگومان لەر iteration ەکە پێویست ناکە. دواتر ئایا loop ەکە چ ڕوو دەدات؟ ئایا لێ دەدرەوە لە loop ەکە یان دێتە سەر for ی loop ەکەی دێتەوە سەرێ لێرە دەست پێ دەکاتەوە یان خود لێرە؟ بێگومان ئاگادار بە لێرە ڕا دەست پێ دەکاتەوە لە جێیەکەی. لۆ لەبەرەوەی ئەتوو ئەویان نزیکترە، ئەویان لەناو ئەو for ەیە، ئەو for ەیان for ی دووەم سەر بە for ی یەکەمە. لۆیە لە هەر iteration ێکی for ی یەکەم هەتاوەکو هەموو iteration ەکانی j ڕوونەدا ناتوانانی بچیتەوە سەر i، i زیاد بی، بۆیە i هەر سفرە. ئێستا زانیمان array ەکە سفر بە سفر تەبع بوو. ئەو جارە چ ڕوودەدا؟ ئەو جارە j ەکە زیاد دەکا، j ەکە دەبێتە یەک، کە j بۆ یەک ئەو جارە سفر بە یەک تەبع دەبێت، سفر بە یەک واتە ژمارە دوو. لە پاشان j ەکە دووبارە زیاد دەکات، سفر بە دوو کە دەکاتە سێ، و لە پاشان ئەو جارە j دیسان زیاد دەکات دەبێتە سێ. کە بووە سێ تەواو ڕادەوەستی، مەرجەکەی ئەوە نەکردیە، تەواو لەو loop ەی دێتە دەرەوە، دێتەوە سەر ئەو loop ەی. لەو loop ەی ئەو جارە i سفر بووە، i زیاد دەکات دەبێتە یەک. کە بووە یەک ئەو جارە دووبارە دێتەوە ئێرە یەک، ئەو جارە i یەکە بەڵام j ەکەش سفرە، بۆیە یەک سفر تەبع دەکا، واتە ئەو ژمارە چوارە لێران تەبع دەکا و space ێک بێگومان. و لە پاشان بە هەمان شێوە j ەکە دەبێتە یەک، دەبێتە دوو، ئەمەش تەبع دەکا کە بۆ سێ ڕادەوەستی و بۆ شێواز. ئینجا ئەم جارە دووبارە دەستەوە سەرێ، کە چۆوە سەرێ سەیر دەکا ئاکە دەبێتە چەند؟ ئاکە خۆی یەک بوو دەبێتە دوو. کە بۆ دوو ئێ ڕادەوەستێت، دوو جاری کرد، ئەو جاردا ئاکە بۆ دوو لە مەرجەکە هەڵەیە، بۆ ڕادەوەستێ و لەم loop ەش دێتە دەرەوە و دێتە ئێرە و لێرە چیز نییە بێگومان. بەو شێوازە پرۆسەکە بەم شێوازە ڕوودەدات. تا لەوەی تێگەیشتی حەز دەکەی لە خۆت بیکە چار بە چار، پێنج بە پێنج، چەند تێکەڵاوتر و معقەتری دەکەی، زۆر زۆر ئاسانە. گرنگەوەیە لە point ە گشتەکە تێبگەی. و لێراندا بێگومان ئێمە وتمان دەتوانین ئێستا ئەو کەوانە لا بدەین، چونکە ئێستا ئەوە یەک line ئایدی وەیە، بەڵام گریمان ئەوە line یەکەم لەوێندە نووسرا، بۆیە تاوای for ە حایدی وەیە پێویستم بە نووسینی کەوانی لەکە نییە. ئەتوانی بنووسی دایمە بە خۆت بەکاری بێنی، من خۆم بەکاری دەهێنم، بەڵام گریمان گەر بەکاریشان نەهێنابوو ئەوە دەبێت تێبگەی لێت. ئێستا لێرەش ئەگەر ولادم هیچ کێشەم نییە، ئێستا بە هەمان شێوە تەنها ئەوەندە بنووسم، ئێستا هەمان شت تەبع دەکە و هیچ کێشەیەکی نییە و هیچ هەڵەیەک نییە لە نووسیندا. باش گریمان ئێستا من دەمەوێت کاتێکە تەبعیان دەکەم لە پاش ئەوەی کەوا هەر row ەکی تەبع کرد کامل row ەکە، هەر row ەک سێ ژمارەیە لە بەرەوەی سێ column ە، هەر row ەک سێ ژمارەیە لە پاش تاوکردنی هەر row ەک، واتە لە پاش تاوکردنی یەک دوو سێ لە پاشان بیست line ێکی نوێ ئینجا ئەمانە تەبع بکە. چۆن ئەم شتە بکەم؟ ئێستا من space م دانا، وەنی وانیە space، بێگومان space دەبێ هەبێت وەکو جوانکاری. باشە چی دەکەم؟ دەبێ بڵێم پاش تەواوبوونی ئەوە لێرەدا پێویستم بە بەکارهێنانی کەوانەی لولە، چونکە هەر دەبێت لەناو چی بێت؟ هەر لەناو for ی یەکەم بێت، واتە سەر بە for یەکەم بێت. ئێستا کە line ێک لێرە دەنووسم cout ێک، ئێستا ئەو cout ە سەر بە چییە؟ سەر بە for ی دووەم نییە، ئاگادار بە، چونکە لە for دا با بڵێن لە وتمان تەنها یەک statement یەکەم سەر بەویە، بۆیە ئەو cout ئێرە کەوا لێرە دەینووسم سەر بە for یەکەمە، تەنها دێم line ێک دەکەم بەو شێوازە. ئێستا کە ئەمە لەبەرەوەی سەر بەوەیە، لەبەرەوەی کاتێک کە تەواوی جێیەکەی کرد هەر iteration ێک تەواو بوو ئینجا دێتە ئێرە، ئینجا دەستەوە سەرێ، واتە بە مانایشتر پاش تاوکردنی هەر row ەک line ێکی نوێ زیاد دەبێت، ئینجا دێتن دەچێتەوە سەر بڵێن سەر زیادکردنی row ەکە دانا یەک دوو سێ چار پێنج شەش بەو شێوازە. بێگومان ئێستا هەرچەند زیاد بکەم بە هەمان شێوە ڕوودەدات، شتێکی زۆر جوان. ئەتوانم ئەدی کەوانەکان بینمەوە چۆن ڕوودەدات، ئەو کاتش دەتوانانی بەکاری بن یاساییە، بەڵام گرنگەوەیە کەوا دەبێت ئەو cout ە لە دەرەوەی scope ی for ی دوم بێت، بەڵام سەر بە scope ی for ی یەکەم بێت و لە کۆتایی بێگومان بە شێوازە. ئێستا دەتوانی چەندەها row بخۆت زیاد بکەی، بیکەی بە چوار، چوار بە چوار، تەنها داتایەکان زیاد دەکا بە شێوازە، هیچ پێویست ناکە من بێم داتا زیاد بکەم بۆ تۆ یان هەر شتێک لەمانە. بەڵام ئێستا یەک شتی تر دەکەم، ئێستا یەک شتی تر دەکەم، ئەم جارە دێم ڕێگە بە user دەدەم user خۆی با بڵێن ئەوەکان داخل کە داتایەکانی ئەم array ەکەمان داخل بکەم. شتێکی وا دروست دەکەین. باشە لە بۆ ئەوەی کەوا بکەین user خۆی داتان داتاکان داخل کە لە کاتی run کردنی پرۆگرامەکە دەتوانین شتێکی وا بکەین. چۆن ئەوە دەکەین؟ بێگومان ئەوە نرخی وەکو نرخی سەرەتای حساب دەکەین تا ڕەشی نەکەین سادیتان ڕەشکەین بێگومان بۆ شێوازی لێ بکەین، بەڵام پێویست ناکە، من هەر بۆ جوانی دەهێڵمەوە وەکو نرخی سەرەتایی. باشە ئێستا چۆن پێویستان بە چیکەواتە دووبارە لە بۆ cin ەکەش پێویستان بە دوو for ە بە هەمان شێواز. من تەنها ئەوە copy paste دەکەم ئەم loop ە ئێرە، لەبەرەوەی ئەویش بە هەمان شێوە دوای row column هەیە پێویستم بە دوو loop دەبێت. بۆیە لێراندات ئەوەی کەوا دەگۆڕێت چیە؟ پێویستم بەوە نییە بێگومان، لەبەرەوەی ئەوەیە تەنها ئەوەی کەوا دەیکەم چیە؟ لێراندا ئەوەش لا دەدەم، هیچ پێویستم پێ نییە. باشە لێراندا تەنها ئەم cout ە دەکەم بە cin، وەروە شتێکی تریش دەگۆڕم، بێگومان نیشانی دەبێت نیشانی گەورەتر بێت. وە لێرە label ێکی دەدەمێ بۆ نمونە enter an array، بۆ نمونە دەنووسم دوو بە سێ تێبگە کەوا ڕێکم دوو بە سێ، یاخود دەڵێم ژمار element ەکان چەند element دەی بنووسی؟ شش element. کەوا دەڵێم enter array an array of six elements، هو ئاسانترە بەو شێوازە. ئێستا ئەوە کە تێدەگا کەوا پێویستە array ەک داخل بکە کەوا size ەکەی شێوازە بێت. line ێکی نوێ بۆ نمونە backslash n. ئێستا گەر بێت و array ەکەم run بکەم، ئێستا بزانین چی دەبێت. لێرەدا پرۆگرامەکەمان run کرد، دەڵێ شش array بشش element بنووسە. element ی یەکەم گریمان یەک، ئەگەدا بە نیوانە دەبی space بنابێت لە دوو یەک بێ، یاخود enter بکە یەک دوو سێ بە enter ێک بکە، چون بە line ێکی تر ئاساییە، چەندها enter ێکی حساییە لە cin دا ئەو شێوازە. ئەگەر سەیر بکەم بزەبت ژمارەنێکەوە نووسیم و بە هەمان شێوە بە جوانی زۆر بە جوانی تەبعی کردو ئەو شێوازە. ئەو شێوازە دەتوانین وا لە user ەکە بکەین خۆی داتاکان داخل کە. ئەمەش بریتی بوو لە two dimensional array و nested loop لە C++ دا.